لایادی بسنویمین سالی دامزراندنی رخرایو مندال پارزی کردستان با آمده بونی هرش حبیب لپرسرایو ملبندی هشتی خانقین بشی شوکاری سنتری چالاکی گنجانی خانقین با بونیو پیشنگای اکی شوکاری با نو هنرمند و بهرمندی سنورکا کردوا. رخرایو مندال پارزی کردستان یکی لدیاری جوانکانی سروک مامجرال بوا با امن اجتماعنا امر خراوه لوتی دام ازراوه لسال 1991 للاین داده هیروخانه و ایتوانی و کاملی که چالاکی پیشکش با گنجو منالی که امولاته بکا و خزمتی که گوری کردوه دیرش لشاری خانقی بشی گنجانی امر خراوه هیا و ام بشه ایتوانی و لروی برسکردنوی توانای گنجو مندالی امشاره رولی که گوره ببینی و بردوام چالاکیەکانی جێگەی شانازی و فەخری ئەم شارەیە هیوای سەربەرزی و سەرکەوتنیان بۆ دەخوازی بە بۆنەی یادی 20 ساڵەی دامەزراندنی ڕێکخراوی منداڵپارێزی کوردستان ئەمڕۆ و سەنتەری چالاکی گەنجان لە خانەقین پێشنگایەکی شێوەکاریمان بۆ نۆ بەهرەمەندی بەشی شێوەکاری کردەوە دیارە ئەم ڕێکخراو 20 ساڵ پێش ئێستا لە ئانوساتێکی هەرە زەرور و گرنگ لا کوردستان دامەزرا و ئەو کاتە کۆمەڵگەی کوردەواری پێویستی بەوە بوو کە پێشکەوتنێکی لە بواری ڕۆشنفکری و ئەدەبی و تەسقیفکردن و پێگەیاندنەوە هەبێت ئەم ڕێکخراوە بیرۆکەیەکی جوان بوو کە دامەزرا بۆ گەشەکردن بە کۆمەڵگەی کوردەواری خۆشبەختانە ئەم ڕێکخراوە خانەقین کە شارێکی ناوچە دابڕێناوە خانەقینیشی لەبیر نەکرد بۆ پرۆژەیەکی دامەزراندووە لە خانەقین ئەویش سەنتەری گەنجانە گەنجانی خانەقین ڕۆڵی سەنتەرەکە بەرز دەنرخێنن لە پێگەیاندن و پەرەدان بە توانای گەنج و ڕۆشنبیرکردنیان سەنتەر گەنجان تا ئیسا خزمەتکار بێرا شار خانەقین و خاستە لەگەڵ گەنجەکان خانەقین دوای ئەوەشە فەرە کاری هەست و کاری جوانە و ئەرا تەدریبداین خەڵ خانەقین خاستە شەبابی گەنجەکان خانەقین گردەوکرێت لە چوار دەور خۆی لەلایەن ڕەسمە و لەلایەن پەیکەرەکانە و لەلایەن شتە جوان جوانەکان و خانەقینکردنە سەی لە دوای پرۆسی ئازادی عراقیشەوە سەنتەری چالاکی گەنجانە خانەقین کراوەتەوە بە هەمان شێوە توانیوێتی زۆرێک لە گەنج و لاوی ئەم شارە پێ بگێنێ و ئاراستەی کۆمەلگا بکا بەرەو ئاراستەیەکی ڕۆشنبیری و ڕۆشنفکری هیوادارین لەسەر کارەکانیان بەردەوام بن و هیوای سەرکەوتنیان بۆ خوازین و منداڵ پارێزی کوردستان لە ماوەی ساڵانی ڕابردوو خزمەتێکی زۆریان کردووە بە گەنج و بەلاو و ڕۆڵێکی کاریگەریان هەبووە بۆ پەرەپێدانی بەهرەکان و گەشەسەندنی تواناکانی گەنج و لاو سەنتەری چالاکی گەنجانی خانەقین کە وەک ناوەندێکی ڕۆشنبیری و هونەری و پەروەردەیی لە ئاسنوری خانەقین ڕۆژانە کارەکانی ڕادەپەڕێنێت و بۆ زیاتر خزمەتکردنی چینی گەنجان ساڵانە لاپشووی هاوینان با بەردەوامی خولی دەلاکی و شێوەکاری و مۆسیقا و کۆمپیوتەر و فێربوونی زمان دەکاتەوە دەشتی جەماڵگەلی کوردستان خانەقین